نزیکی 3 ساڵێک بەیەکەوە بووین و من ئەزانم هەڵەم کردووە. ئێستا من کچێکی بچووک نیم، کچێکم کە تەمەنم 21 ساڵە. باشە مامۆستا گیان، هەڵەم کرد کە نزیکی 3 ساڵێک بەردەوامیم بۆ پەیوەندیەدا. باشە، زۆر زۆر ڕۆژ هەموو شتێک لە بینمانە ڕوویە، بەڵام یە شتی زۆر خراپ نا، بەڵام یە شت ڕوویە لە بینمانە. مامۆستا دوای 3 ساڵەکە من ئەها کە بووم بە 20 ساڵ هاتمەوە هۆش خۆم، وتم بۆ من ئەمە ئەکەم، یعنی وام لێ هاو تەواو، وتم من و تۆی تر تەواو ئەبینم جێ ئەبینەوە. بەڵام ئەو شتەکەی بەجدی گرتبوو، ئەو ئەویست بێتە داوام و ئەمانە، بەڵام ئەوێت ئەبێتەوە چەند ساڵێک چاوەڕێم بکەی. من ئەم وت ناتوانم، من چەند ساڵ چاوەڕێی تۆ ناکەم و ناشمەوێ لە پەیوەندیە بین. ئیتر بەڵام ئەو کوڕە مامۆستا زۆر زۆر هۆگر بوو. باشە، یعنی زۆر زۆر ئەوە بوو بە منەوە، یعنی بەردەوام قسەی لەگەڵا کردم، بەردەوام لەگەڵما بوو، بەردەوام هۆگر بوو بە منەوە. کە ئێمە جیا بووینەوە، باش مامۆستا من باش بووم، من ئەوەنە زۆر خراپ نەبووم، بەڵام ئەو کەوتە حاڵەتێکی زۆر زۆر خراپ بوو مامۆستا. یعنی من لە حاڵەتێکی زۆر زۆر خراپە ئەوم جێهێشت. باشە، و دوای لە کاتەکانی کۆتاییە ئەو وازی لە من ناهێنا، بەس من هەرم وت مامۆستا هەر یعنی ئەم وت بەس لێم گەڕێ، وازم لێ بێنە، نامەوێ قسە بکەم لەگەڵ تۆیا. لە کۆتایەکانی یعنی بە زۆر و بە قسەی ناخۆش ئەوم لێ کرد کە وازم لێ بێنە، بەس لە حاڵەتێکی زۆر ناخۆشە جێم هێشتا، هەموو شوێنێک بڵۆکم شێوە. باش مامۆستا، بەس ئێستا ینی کاتێک کە بیرەکەمەوە، کاتێک کە نوێژەکەم یا شەوان ئەخەوم، خەونی زۆر ناخۆشە بینم. هەستەکەم بەهۆی ئەوەیە کە من لەو کوڕەم کرد، ینی هەستەکەم لەو حاڵەیە ئەو کوڕەم بەجێهێشت بۆ جۆرە بە بۆنەی ئەوەوە، یعنی نازانم بووە بە شتێک لە مێشکما، نازانم دایمە خۆم تاوانبارەکەم، دایمە ئەڵێم ئەو ئەگەر گەردنم ئازانەکەم من قەت ناڕۆمە بەهەشتەوە. یعنی من زۆر گەڕاومەتەوە، زۆر هەوڵێم خۆم چاک بکەم، بەس پێم وابێ شتەکە سوودی نییە، لەبەر ئەوەی زۆر زۆر بووە بە گرەیەک لە دڵما، زۆر بیری لێکەم وڵم ئەو شە خراپەم کردووە بەرامبەر. کوڕەکە چەند ساڵ بوو؟ کوڕەکە ساڵێک لە من گەورەترە، 22 ساڵە، من 21 ساڵم. باشە کچەکەم، تۆ بڕیارێکی زۆر زۆر باشت داوە، دەستت خۆش بێت. کاتێک 3 ساڵ لەگەڵ کوڕێکە پەیوەندیت هەیە، پەیوەندیکی ناشەرعی، وەکو خۆتەڵی هەموو شتێکی خراپمان کردووە. هەموو شتێک نا، بەڵام ئیتر تیایە هەبوو. ئەی تەواو، تۆ بەس زیناتان نەکردووە، ئیتر خۆی تر، تۆ ئێوەش بکەیت، جا ئەوە بکەیت ترە بێ خۆ بسووتێنیت، وە نییە؟ وەڵا مامۆستا گیان، من بیری لێکەمەوە، مەوێت بمرم ئێستا کە بیر لە هەڵەکان مەکەمەوە. کچەکەم، کەواتە هەڵەی زۆر گەورەتان کردووە و ئەو کوڕە ویستۆتی تۆ بەردەوام بیت. باشە، تۆش سنووریە باشە بۆ داناوە، توتە باشە ئەگەر ئەوەنە هۆگری منی وەرە داوە، وتۆتی نا چەند ساڵێکی تر. طبعاً چەند زۆر زۆر لەگەڵیا بم، ئینجا دوای 5 و 27 ساڵی. بەڵێ. ئەیڵی قسە بکەم؟ بەڵێ مامۆستا گیان. نەبەش. تۆ بڕیارێکی زۆر زۆر باشت داوە، ئەگەر 5 ساڵی تریش لەگەڵیا بوویتایە ئەو کاتە ڕەنگە ئەتکتی بکردایە، ئەو کاتە لە کچێنی بکەوتیتایە، ئەتی کردە سەر جادە. بۆیە ئەوەی بەناو خۆشەویستیەوە ئیمڕۆ ئەکرێت دوژمن بەرامبەر بە دوژمن نایکات. بۆیە تۆ دەست خۆش بێ، بڕیارێکی زۆر زۆر باشت داوە، ژیرانایە، بەڕاستی زۆر عاقڵانەت کردووە. ئەوەشی کەوا کردوتە داوای لێبوردن لە خوای پەروەردگارکە و ئینشاءڵڵا ئەبێ بە دەرسێک لە دوای زەواجەش هەر دەرسی لێ وەرەگریت. هەتا ئەو کەسەشی کەوا یەت بۆ داوات ئەبێ جوان وربیتەوە لێی، بزانی کێیە کێ نییە، مواسەفاتی چییە، دیندارە دیندار نییە، ئایا ئەمە بە کەڵکی زەواج لێیە بە کەڵکی زەواج نایە. بڕیارەکەت هیچ عەیبی نییە، خەوی ناخۆش هیچ پەیوەندی بەو مۆزوعەوە نییە، هیچ پەیوەندی بەو مۆزوعە نییە. تۆ ئەولیایەکی خوات بەجێ نەهێشتووە هەتا ئەو دوعات لێ بکات و بڵێ هی ئەوەیە. باشە تۆ لە گوناه ڕات کردووە. و مەسەلەی خەوی ناخۆش، هەمومان خەوی ناخۆشە بینین، چکە زڕوفەکە ناخۆشە. بە بەردەوامی ئێمە سۆشیال میدیا بەکارەهێنین، ڕووداوی ناخۆش ئەبینین. ئەوە نازانی گەنجێ سیارە لێی داکوشتی، گەنجێکیان کوشت، گەنجێ سووتا، ئافرەتێکیان کوشت، ژنێ پیاوەکەی خۆی کوشت. ئەوە نازانی ئامۆزایەکت پەنێکی نایەوە. بە بەردەوامی ئێمە ئەمانە ئەبینین کە شەو ئەخەوین repeat ئەبێتەوە، دووبارە ئەو مەشهەدانە بە چاوی خۆمان ئەبینین، ئەم جارە لە خەوەکەیە. باشە بۆیە وەک فلیمی ترسناک وایە ئەم سەردەمەی خۆمان. فلیمی ترسناک کاتێ سەیرەکەی، باشە ئینجا شەو خەوی ناخۆش ئەبینیت. ئەم دنیای خۆمان وای لێ هاتووە، یعنی باوک ئەڕواتە دەرەوە بۆ کەسابەت، ئەوە نازانیە جەنازەکەی یعنی بە مردوێتی دێتەوە بۆ ماڵ، یعنی هەر ئەو ڕۆژە ئەی نێژن کابرا چوو بۆ کەسابەت. ڕۆژەکە زۆر خراپە وەکتم لوت وت وەکو وتم یانی لە فلیمی ترسناک ئەچێ بۆیە خەوی ناخۆش ئاماژەیەکی خراپی نیە ان شاء اللە مادام شتەکە بەردەوام نیە و جارێ جارێ. بۆ قسەیەکی کە کردم من ئێستا لە هیچ شتێکم بەلاوە گرنگ نیە دینەکەم و نوێژەکان و خوێندن و زانکۆم نەبێ هیچ شتێکی ترم بەلاوە گرنگ نیە مەگەر هاوسەرگیریش چەند ساڵێکی تر و زۆر زۆر سوپاست دەکەم دەست خۆش بێ مامۆستا گیان ئەزیەتم مای. ڕسپی.